موبایلێک بەنرخێکی هەرزان کە ئەویش تەنیا 369 دۆلارە، چەند تایبەتمەندیەکی زۆر بەهێزی هەیە کە ڕووناکی نێوبنەوەکەی 144 هێرتزە و لەگەڵ چارەسەرکەرێکی بەهێز کە ئەویش سناپ دراگۆن 865 بەڵام ئەو نێوبنەوەیە بۆ شاشەیەکی LCD ئایا باشە؟ بۆیە تاکۆتایی ڤیدیۆکە بینێر بە. سڵاو چۆنە چاکردن ناوەڕیانم بەخێربێنە بۆ نوێترین ڤیدیۆ لە یوتیوب چەناڵی تێکزانین. من بازە دەحیام. لەم ڤیدیۆیەدا مۆبایلێکتان پێدەناسێنم کە نرخێکی هەرزانی هەیە و لەگەڵ ئەوەشدا مۆبایلیشی نایابە لە ڕووی هاردوێری مۆبایلەکە. مۆبایلێکی زۆر تایبەتەوە و نرخێکی زۆر هەرزانی هەیە کە ئەویش میدەتی کۆمپانیای شاومیە کە بەڕاستی نرخێکی هەرزانی هەیە بەبەراورد بۆ نرخێکی هەیەتی. و زۆر سپاسی کاک بێسوونەگەم کە سۆنی برای خۆشەویستم تە مۆبایلەکەی بێداین بۆ کردنەوەی پاکەت و بێداچوونەوەی بۆ ئەم مۆبایلە. و ئێم لای منەوێ مۆبایلەکە بۆی دالێ بڕنەگەم ئەگەر هەڵسەنگادن بۆ مۆبایلەکە نەکەم، بەڵام تاخیرکردنەوەی کامێران بۆ کردووە و هەوڵێم پێداچوونەویشی تەواوی بۆ بکەم. هەمیشتان نەچێت کە پشتگیری ئێمە بکەن بۆ ئەوەی ڤیدیۆی ناوازەتر و باشتردا پێشکەش بکەین. و ئینشاءەڵا چاوەڕوانی وەرزی چوارەمی چەناڵی تێکزانین کە لەم وەرزە بەتەواوەتی چەناڵی تێکزانین دەگۆڕێت و ئیتر بە شێوازێکی زۆر جیاواز دێینەوە لاتەن ئینشاءەڵا. و بیریشتان نەچێت کە لایکی ڤیدیۆکە لەبیر نەکەن و ئەگەر بینەرێکی تازەی سەبسکرایبی چەناڵەکە بکە بە زەنگۆڵەی تەنیشت سەبسکرایبەکە چالاک بکە و تەبیکەوە بۆ هەر کاتێک ڤیدیۆم دا ئاگاداری بگات بە توی خۆشەویست. و باید ڤیدیۆکە زۆر لەوە درێژتر نەکەینەوە بڕۆنە لای کردنەوەی پاکەتی ئەم مۆبایلە نایە. کردنەوەی پاکەتی مۆبایلەکە بوو ئێستش ئەگەر سەرەتا لە دیزاینی یان لاشەی مۆبایلەکە دەست پێ بکەین ڕووی دەبینێت لە بەشی پشتەوە چوار کامێرە و فلاشێکمان هەیە، بەڵام بەداخەوە تۆزێک کامێرەکە یاتۆ دەدەرە و لە کاتی دانانی مۆبایلەکە لەسەر مێزێکدا هەر ڕووی دەبینن تەقەتەقەکات ئەژوڵێت. و لەگەڵ ئەوەشدا پێشەوە
کامێرەک مانەیە کە لە جۆری چاڵی ناوڕونمە کە تەنیا یەک کامێرەیە کە دواتر دی نەسەر کامێرەکانی هەم موبایل بۆ لەبەر ئەوەی شاشەکەی لە جۆری LCD IPS LCD بەداخەوە پەنجەمۆری سەر ڕونمامان نییە و لە بەشی لای ڕاستی مۆبایلەکە پەنجەمۆرمان هەیە کە لەسەر دوگمەی پاوەر یان دوگمەی گوژانەوە گرنی مۆبایلەکە دانراوە و دوگمەی کەسکردن و زیادکردنی سەوت لە بەشی ڕاستی مۆبایلەکە هەمانە بامان شێوە و دوو بڵندگۆمان هەیە کە بێگومان لە جۆری ستێریۆیە واتە لە بەشی سەر و خواری مۆبایلەکە دەنگ دێتە دەرەوە ئەگەر هەڵنەبم و چوارچێوەی مۆبایلەکە لە ئەلمنیۆم پێگاتۆ و پشت و پێشی مۆبایلەکە بە کۆریلین گۆرلا گلاسی 5 رو پۆش کراوە. کێشی مۆبایلەکە 216 گرامەکی کێشەشی تەحەدێق قورسی هەیە و مۆبایلەکە پشتگیری لە دوو سیم دەکات و تا دوو سیم دەخوێنێتەوە و پشتگیری نەنەوەی لە تۆڕی نەوەی پێنجەمی ئینتەرنێتەکە کە ئیش 5G-ە. ئەگەرش بێنە سەر باسی ڕوونمای مۆبایلەکە، ڕوونماگەی ڕوونماکی تەختی هەیە کە جۆری ڕوونماکە لە جۆری IPS LCD-ە و تێکرای نوێبوونەوەی شاشەکەی 144 هێرتزە و ئەوەی شاومی لەم شاشەیە هەڵی تیاکەکەیژە و جۆری شاشەکەی کرد بە IPS LCD کە ئاسا تێکرای نوێبوونەوەی 144 هێرتزیش پێویستە وەک نەرمی شاشەکە، بەڵام شاشەی IPS LCD هەم پاتریەکی زیاتر ئەبات، هەم شاشەکەی جوان نیە بە بەراورد بە شاشەی ئۆلید و شاشەی ئەمۆلید و سوپەر ئەمۆلید و ئەو شاشە جوانانەی دیکەی تری. با شاشەکەی خانەدارەتی لە ئێزیئاڕ ڕێدەی پلەس دەکات و ڕێژەی ڕووناکیی مۆبایلەکەش 500 نیتە کە ڕێژەیەکی باشە و قەباری شاشەکە 6.67 ئینجە پلەس 185.2 مۆبایلەکە لە شاشە پێگاتووە. ڕێزەڕۆشتنی مۆبایلەکە 1080 بە 2400 پیکسڵە و لە ڕێژەیەکی مۆبایلەکەدا 395 پی پی ئای مان هەیە. و ئەگەرش بازە ناوەکی مۆبایلەکەی ئەم مۆبایلەکە لە پاکە دەوەستی ئەندرۆیدی لەسەر جێگی کراوە لەسەر ڕووکاری MIUI 12 و چارەسەرکەری مۆبایلەکە سناپ دراگۆن 865 کە لەسەر بناخی 7 نانۆمەتر پلەس بنیا دراوە و گرافیک یان GPU مۆبایلەکە ئەدرینۆی 650 کە گرافیکی بەرز و نایابەت بێتبەخشێت و بە دوو جۆر ڕام و بە دوو جۆر بیرگە بەردەستە بە ڕامەکانی 6 گیگابایت و 8 گیگابایت و بۆ بە یەک ڕۆم یان بە یەک جۆر بیرگە بەردەستە بە بیرگەکانی 128 گیگا و جۆری بیرگەکەی لە جۆری UFS-ی 3.1 کە زۆر بە خێرایی داتەکان دەگوازێتەوە. ئەگەرش بێنە سەر باسی کامێرەی مۆبایلەکە، کامێرەی سەرەکیەکەی 48 مگاپیکسڵ بە ئەکرانەوەی هاوینی 1.9 و قەبارەی پیکسڵەکانی 0.9 مایکرۆمەترە و لەگەڵەوەشدا هەستەوەری PDF-ی لەگەڵ ئاکار دەکات. و کامێرەی دووەمی 13 مگاپیکسڵە بە ئەکرانەوەی هاوینی 2.4 کە بۆ ئەڵتراوای دیان گۆشەی فراوان بەکاردێت و کامێرەی CME کە بۆ ماکرۆ یان دۆخی ماکرۆ بەکاردێت، ئەویش 5 مگاپیکسڵە بە ئەکرانەوەی هاوینی 2.4 کە نایدا بە 4K چرکێنەری 6 وێنەی لە سرگێکدا ڤیدیۆ تۆمار بکات. و کامێرە سێڵفیەکەی 20 مگاپیکسڵە بە ئەکرانەوەی هاوینی 2.2 و قەبارەی پیکسڵەکانی 0.8 مایکرۆمەترە و بە لە توانایدا بە 1080 بە 30 فریم ڤیدیۆ تۆمار بکات. و اگر باز لە بەشێک لە تایمەتەکانی تری بگەین، ئەم مۆبایلە بلوتوزی ڤێرژنی 5.1 لەخۆ دەگرێت و لەگەڵ ئەوەشدا NFC لەخۆ دەگرێت. NFC بۆ وەکو کرێدی کارتێک بەکاردێت کە ئاویش بێگومان لێرە کار پێ ناکرێت. و ئەگەرش بازە سکیوریتی مۆبایلەکە بکەین، وەرەگەی لەسەر دوگمەی گوژانەوەکردنی مۆبایلەکە جێگیر کراوە و لەگەڵ ئەوەشدا فەیس ئایدیەکمان هەیە کە لەسەر کامێرەکەی جێگیر کراوە. و ئەگەرش بازە باتری مۆبایلەکە بکەین، باتری مۆبایلەکە 5000 میلی ئەمپیرە و لەگەڵ ئەوەشدا بارگاوی کەرەوەکەی کە بە توانای 33 وات مۆبایلەکە بارگاوی دەکاتەوە و بەداخەوە پشتگیری لە وایرلێس چارجینگ ناکات. ڕیش بێنە سەر باسی ئەوەی ئایا مۆبایلە شایانی کڕینە
چەند هۆکاری لە ڕووی چەند هۆکارێکەوە دەدوای بڵێن ئەم مۆبایلە شیانی کڕینە و وە لە ڕووی چەند هۆکارێکی ترەوە دەدوای بڵێن شیانی کڕین نییە. سەرەتا لە خاڵە لاوازەکانە دەست پێ بکەین پێشە مو شتێک خاڵی لاوازی ئەم مۆبایلە شاشەکەی دیکە لە جۆری IPS LCD-ە کە ئەبوایە شاشێکی باشتری لەسەر بێت. ڕاستە نرخەکەی هەرزانە، بەڵام 144 هێرتزی من بۆ چی مەکە شاشەکەی LCD بێت و ڕوونێکی جوانە بێنەبەخشێت و ڕەنگەکار بە ناشرینی بە جوانی پیشان نەدات کە ئەکرا شاشەکەی لە جۆری ئۆلید بایە، بەڵام 120 هێرتز بایە. تەنیا بەکارهێنەر یعنی هەر شاشەیەکی نەرمی ناوێت، شاشەیەکی وێت کە ڕەنگێکی جوان نەدات و شاشەیەکی جوانی هەبێت. وە لەگەڵ ئەوەشدا خاڵی دووەمی سۆفتوێرەکەی دیکە سۆفتوێرەکەی بەڕاستی من خۆم پێشتر شاومی پێبوو ئەزانم سۆفتوێرەکەی چۆن بووە کە بەڕاستی چەند شەکل و لایەکی دیەکرد کە لە MIUI 11 بە حساب لە MIUI 12 چاکەکرا، بەڵام هێشتا چاک نەکراوە. بە لەگەڵ ئەوەشدا شاشەکەی چونکە لە جۆری IPS LCD-ە پەنجە مۆرەکەیان کردۆتە سەر لای ڕاستی مۆبایلەکە لەسەر دوگمەی کوژانەوەکردنی مۆبایلەکە کە ئابوایە لەسەر شاشەی مۆبایلەکە جێری کرایە، بەڵام بەداخەوە چونکە شاشەکەی IPS LCD دووبارە ئەم پەنجە مۆرە نەخراوەتە سەر شاشەی مۆبایلەکە. وا بیریشمان نەچێت لە بریکاری سەرێکی IT لۆبی ئەگەر ئەم مۆبایلە بکڕن. من تەنیا ڕیکلامێک نییە، تەنیا ئەو بینەرانی ئەو کەسانی کە سەیری منەکەن بزانن لە چی شوێنێک ئەو مۆبایلە کە یانەوێت بیکڕن بۆ ئەوەی گرنتی ڕاستەقینە ئەم مۆبایلە بکڕن کە نرخی ئەم مۆبایلە تەنیا 369 دۆلارەوە بە زمانی دو ساڵ. وە لەگەڵ ئەوەشدا زمانی 6 مانگی شاشە شکانی لەگەڵ ئەوەتە لە کاتێک مۆبایلەکە شاشەکەی شکا یان بەدەستی خۆتۆ شاشەکەی شکا ئەوە شاشەی مۆبایلەکەت بۆ دەگۆڕن بەبێ بەرامبەر. و ئەمە ڕیکلامێک نەبوو بۆ ئەو بریکارە چونکە من مۆبایلەکان لاوان وەرناگرم و مۆبایلەکان بەدەستی دوو دەگاتە دەستم کە ئەویش کاک بێستوون مۆبایلەکەی بێداوین. بۆیە ئەمە ڕیکلامێک نەبوو، تەنیا ئەمێت ئەو بینەرانی ئەو کەسانی کە سێری من دەگەن ئەم مۆبایلە بە زەرەر نەکردن و بە شێوازی بیکڕن کە بە گرەندییەکی ڕاستەقینەی لەگەڵ ئاوێت، نەو گرەندی کۆمپانیایە کە تەنیا گرەندییەکی سادە و هاکەزایی هەیە. وا گەیشتووینە سەر باسی خاڵە بەهێزەکانی ئەم مۆبایلە. سناپ دراگۆنی 765 خۆ دەگرێت کە چارەسەرکەرێکی زۆر بەهێزە و کامێراکەشی کە کامێرەیەکی جوانی لەسەرە، بەڵام یەک بەدیگر لە مۆبایلەکە دۆخی ماکرۆکەی زبرە بێت جوان نابێت. ئەو نازانم هۆکارەکەی بوو کە من لە ئێوارەیە تاکردنەوەی کامێرەی ئەم مۆبایلم کرد، نیان نازانم هۆکار چییە بۆی. ئەگەر تۆ کەسێکی ئەم مۆبایلت پێ پێم بڵێ ئایا کێشەی ماکرۆوی هەیە. کاری سێمیش ئەو نرخە هەرزانەی لەگەڵ ئەو تایبەتمەندیانەی بۆی. ئەگەر تۆ کەسێکی لەگەڵ ئەو دوو خاڵە ڕاوازیا کێشەی نییە، واتە لە ڕووی شاشەکەی کە ڕوونێکی جوانی نییە و ڕەنگان بە جوانی نیشان دادات و بێگومان شاشەی LCD زیانی هەیە بۆ چاو، بەڵام بە پێقسەی شاومی بێت کە هەمیشان کە ئەم مۆبایلە زیانی کەمتر کراوەتەوە لە چاوە و شاشانی دیکەی تر کە دروست کراوە. واتە ئەم شاشەیە جیاوازی هەیە لەگەڵ شاشەیەکی IPS LCD تردا کە ئەمە بە ڕێژەی کەمتر زیانی هەیە بۆ چاو. وەڕێی خۆتم پێ بڵێ لە کۆمنت لەسەر ئەم مۆبایلە، ئایا مۆبایلت بەدڵە یاخود بەدڵت نییە لە چاو ئەو نرخی کە هەیەتی. ڤیدۆکە هاوبەشی پێ بکە لەگەڵ هاوڕێکانتا، واتە ڤیدۆکە شێرکە بۆ هاوڕێکانت بۆ ئەوەی ئەوانیش ئاگادار بنەوە لەم مۆبایلە هەرزان و نایابە. بەڵام وە داوی لێبوورنیش ئەگەم کە ڤیدۆکە دواکەوتی بێت چونکە مۆبایلەکەت نەگەشت بەدەستم. وە من ئەمەوێت هەر مۆبایلەکە دەرچوو بەڕاستە خۆی بگات بەدەستم، بەڵام بەداخەوە لەبەرەوەی سپۆنسەرێکم نییە مۆبایلەکان ناگات بەدەستم. با زۆر سپاس بەخوای گەورە کە چەنالەکەمان تا ئێرە هێناوە، چەنالەکەمان لە خوای گەورە بەزیابێک گەورە بووە و زۆر سپاسی ئێوەی خۆشەویستەکە بۆ پشتگیریەکانتان. وا لێرەش داهاتینە کۆتایی ڤیدۆکە و سپاردەی خواب.